سڵاوتان لێبێ بینەرانی خۆشەویست، ئێمە زۆر جار باسی کەم خوێنیمان کردووە بە تایبەت لە مناڵە، ئەمڕۆ بابەتەکە هەر کەم خوێنیە بەڵام لە کەسانی پێگەیشتوو گەورەیە، بزانین چۆنە کەی ڕوایات کێ زۆر تووشی کەم خوێنیە بێ، ئەو کەم خوێنیانە چین کە نیشانەی ئاگادارکەرەوەیان لەگەڵایە و ئەشێ نەخۆشیەکی مەترسیدار هەبێ، بۆ مەبەستە میوانداری بەڕێز دکتۆر بڕیار سەباح ئەکەین کە پسپۆری نەخۆشیەکانی خوێن و لیمفەگرێکانە. دکتۆر بەخێر بێیت. کاتتان باش. باشتر بۆ بەڕێز. پێم بڵێی کەمخوێنی وەکو ئەوەی کە پێناسەیەکی زۆر سادەمان بۆ بکەیت بە چی ئەوترێ کەمخوێن؟ بە ڕەنگ دەرەکەوێ یا بە پشکنین دەرەکەوێ یاخود بە هەردووکیەتی؟ خۆی کەمخوێنی وەکو دەرکەوتن بە تەئکید لە ڕێگەی کۆمەڵی نیشانەوە دەرەکەوێ، بەڵام بۆ ئەوەی پێناسەیەکی کەمخوێنی بکەی یا بە کەسێک بوترێت کەمخوێنە هەڵبەت لە ڕێگەی پشکنینی تاقیگەییەوە کە وردترینیان پشکنینی هیمۆگڵۆبینی خوێنە کە ئێمە لەبەرەوەی باسی گەورە ساڵ ئەکەین لە گەورە ساڵ لە پیاوە کەمتر لە سیانزە گرام و نیو لە ئافرەتا کەمتر لە یانزە گرام و نیو لە خوێندا ڕێژەی هیمۆگڵۆبین کەمتر بێت ئەو کاتە بەو کەسە ئەوترێت کەم خوێنە. باش کەواتە بە ڕەنگ دەرناکەوێت کەم خوێنی ناتوانین بوچێت کە تۆزێک ڕەنگی کاڵ بوو بڵێین کەم خوێنە؟ تەنها ئەڵێین نیشانەیەکی هەیە کە لەو ڕێگەیەوە پزیشکەکە پەنا با بۆ کۆمەڵێ پشکنینی تاقیگەیی بۆیە دڵنیا بێتەوە کە ئایا گۆڕینی ئەم ڕەنگە کەمخوێنییە یان ئەگونجێ گۆڕینی ڕەنگەکە بابەتێکی تر بێت. بەس ئەشێ یانی کەسێک وەکو ئەڵێ پزیشکی خۆی بێ هەست بکا ڕەنگی باش نییە یا ئەگەر یەکێک دوان سیان پێی وت. بە دڵنیاییەوە کاتێک کە نەخۆشێک سەردانی پزیشک ئەکات یەکێک لە ڕێگەکانی پشکنینی نەخۆش پشکنینی کلینیکییە کە یەکێکە لە پشکنینە گرنگەکان لە لای پزیشک. کاتێک سێری پێستی نەخۆشەکە ئەکات یا سێری چاوی نەخۆشەکە ئەکات یا هەندێ جار سێری ناولەپ و دەست و نینۆکی نەخۆشەکە ئەکات نەوعە یا جۆرێک لە جۆرەکانی زەرهەڵگەڕان ڕۆیات یەکێک لە ئەگەرە زۆر باوەکان کەم خوێنیە لەو ڕێگەیەشەوە پەنا ئەبات بۆ ڕێگەی پشکنینی تاقیگەی. دکتۆر چۆن هەست بکەین کەم خوێنین؟ نیشانەیەک کە خۆمان هەستی تیا بکەین. نیشانەکانی کەمخوێنی ئەگەر لە کەسی گەورە ساڵە بە تایبەتی لە سەروو 18 ساڵ و بەرەو سەرەوە یا لە دوای تەمەنی باڵغ بوونەوە بە تەئکید شەکەت بوون، هەندێ جار کەمخەوی، سەرئێشە، ئازاری لاشە بە شێوەیەکی گشتی، ئازاری قاچەکان، زەرد هەڵگەڕان هەر وەکو وتمان هەندێ جار دڵ پەلەپەل کردن، هەناسە توندی بە تایبەتی لە کاتی ڕۆیشتن و لە کاتی ئیش کردنا. ئەمانە ئەگونجێ بڵێین کۆمەڵە نیشانەی گشتین بۆ کەمخوێنی. بەڵێ. کەمخوێنی ئەکرێ بوترێ نەخۆشیە یا نیشانەیە بۆ نەخۆشی؟ ئەتوانین بڵێین کەمخوێنی لە هەمان کاتا پەنجەرەیەکە لە ڕێگەیەوە ئەتوانین نەخۆشیەکانی کە بدۆزینەوە یانی ئەگونجێ کەمخوێنی سەرەتای هەنێ نەخۆشی تر بێت. و لە هەمان کاتا ئەشگونجێت بۆ خۆی نەخۆشییەکی سەربەخۆ بێت کە بە هەنێ هۆکاری تایبەتمەندەوە ڕوو بێت. زۆر باشە. ئەوانەی کە پێویستەکا بە شێوەیەکی ڕۆتین پشکنینی کەم خوێنی بکەن کێن؟ یانی کەس هەیە ئێستا تۆ لەم بەرنامەیەمەوە پێی بڵێی کە پێویست ئەکا ساڵانە یاخود چەند مانگ جارێ پشکنینی خوێن بکات؟ بە نیسبەت پشکنین بۆ ئەوەی کە بزانین کەسێک کەم خوێنە یان نا، خۆی بە تەئکید هەرچەندە ئێمە باسەکەمان لەسەر مناڵ نییە، لە مناڵانە مەسەلەن لە تەمەنی سەروو ساڵ و ئەوانەوە بە تایبەتی هەتا ئەگاتە 18 ساڵ لە بەرەوی تەمەنی گەشەکردن و گەورە بوونە بەڵام ئەوەی پەیوەندی بە ئێمەوە هەیە بە تایبەتی لە ئافرەت لە تەمەنی لەو تەمەنەوەی کە ئەکەوێتە سوڕی مانگانەوە هەتا ئەو تەمەنەی کە سوڕی مانگانە ئەوەستێ واتە تەمەنی سکپڕی و تەمەنی ئەو کاتی کە مناڵ بوون و شیرپێدان بە شێوەیەکی گشتی ئەو کەسانە زۆر پێویستیان بەوەیە بەلایەنی کەمەوە ساڵانە پشکنین بۆ خۆیان بکەن بۆ ئەوەی بزانن کەم خوێنن یان نا، چونکە ئەگونجێ هەنێ جار کەم خوێنی بە تاقیگەیی پێش نیشانەکانی دەربکەوێت بۆ ئەوەی بتوانرێت زووتر چارەسەر بکرێت. دکتۆر هیچ نیشانەیەکی ئاگادارکەرەوە و مەترسیدار هەیە لە کەم خوێنیا کە ئێمە هەستی پێ بکەین وەکو خۆمان کە ئاماژە بێ بەوەی کە نەخۆشیەکی تر هەیە لە پشتەوە و ئەشێ نەخۆشیەکە کاتی زیاتری بووە بۆ چارەسەر؟ بە نیسبەت کەم خوێنیەوە ئەم مەوزوعە دوو لایەنەیە، ئەگەر باسی کەم خوێنی و نەخۆشیەکانی خوێن بکەین هەندێ جار کاتێک کەم خوێنێکە لەگەڵیا خوێنبەربوون هەیە بۆ نمونە خوێنبەربوون لە لوت و دەم و یان لە هەر شوێنێکەوە یان شینبوونەوەی ژێر پێست هەبێت یان هەوکردنی ئەندامێک لە ئەندامەکانی لاشە ئیتر هەر ئەندامێک بێت یا لەگەڵیا تا هەبێت یا لەگەڵیا دابەزینی کێش و زۆر ئارەقکردنەوە هەبێت. یا لەگەڵ یا با بڵێین ئاوساوییەک، گەورەبوونی یەکێک لە لیمفەگرێکان هەبێت، ئەمانە وەکو نیشانە، نیشانەی ئاگادارکەرەوەن کە ئەگونجێت ئەم کەمخوێنییە پەیوەندی بە نەخۆشی ترەوە هەبێت، بە نموونە شێرپەنجەی خوێن یان شێرپەنجەی لیمفەگرێکان. و هەندێ جار لە پشکنینی تاقیگەیی کاتێک ئێمە سێری پشکنینەکان ئەکەین، بۆ نمونە کە نەخۆشێک لەگەڵ کەمخوێنیەکەیا لەگەڵ دابەزینی ڕێژەی هیمۆگڵۆبینەکەیا لە هەمان کاتا خڕۆکە سپیەکانیشی بەرز بۆتەوە یان خەپلەکانی خوێن کە بەرپرسیارن لە وەستاندنەوەی خوێن بۆ نمونە دابەزیوە یان ئەویش بەرز بۆتەوە ئەگونجێ ئەوانە نیشانە بن بۆ نەخۆشی خوێنی تری مەترسیدار. ئەمە یەک. دوو، لەو کەسانەیە کە لەو بۆ نمونە لە پیاو لە تەمەنی سەروو 18 ساڵیەوە کە وەکو ئافرەت نییە هیچ ڕێگایەکی نییە بۆ ئەوەی کە تووشی کەم خوێنی ببێت یا بۆ نمونە ئافرەت لە دوای تەمەنی وەستانەوەی لە سوڕی مانگانە هەر کاتێک تووشی کەم خوێنی بێت ئەمیش بۆ خۆی ئەگونجێت نیشانە بێ بۆ ئەوەی کە خوێنبەربوون لە شوێنێک بە نادیاری لە لاشەیا هەیە بۆ نموونە لە کۆئەندامی هەرسەوە کە هەندێ جار بەداخەوە بێ بە یانی وەکو سەرەتایەک هەبێت بۆ بۆ نموونە شێرپەنجەی کۆڵۆن یان با بڵێین شێرپەنجەی گەدە ئەو حاڵەتانەشمان هەیە کە هەمووی نیشانەی ئاگادارکەرەوەن. خەڵک زۆر لەوە ئەترسێ ئاوساویەک لە لامل، لە بن باڵ، لە شوێنێکیا هەبێت. هەندێ جاریش دەڵێ ناچمە لای دکتۆر ئەترسم شتێک بێ. بە نیسبەت ئەو ئاوساوی و ئەو گەورەبوونی با بڵێین بە تایبەتی لیمفەگرێکان کە ڕووئەیات و ئەگونجێ هەر شتێکی تریش بێ شەرت نیە تەنها لیمفەگرێ بێ. خۆشبەختانە زۆربەی کات هۆکارەکانی هۆکاری ناشێرپەنجەین با بڵێین و هۆکارەکان زۆر کات بەهۆی هەوکردنێک لە بەشێ لە ئەندامەکانی جەستەوە بۆ نموونە هەوکردنی قوڕگ یان هەوکردنی لەوزەتێن یان هەوکردنی هەر هەوکردنێکە لە جەستەیا ڕۆیە ئەگونجێ ببێتە هۆی گەورەبوونی لیمفەگرێکان لە کەمترینی حاڵەتەکانە. هۆکارەکە گونجێ شێرپەنجە بێت لەبەرئەوە زۆربەی کاتەکان ترسی ناوێت بە تەئکید بەس باشترە سەردانی پزیشک کات بۆ ئەوەی لە نزیکەوە پشکنینی کلینیکی و پاشتر لەوە چێ پشکنینی وێنەیی مەسەلەن بۆ نمونە سۆنار یا هەر شتێکی تری بۆ بکرێت. باش هەندێ جار نەخۆشەکە کەم خوێنە و چارەسەرێکی باشیش وەرەگرێ بۆ ماوەی دوو سێ مانگ بەڵام دواتر بە هەمان شێوە کەم خوێنیەکەی هەر ماوە. ئەمە چیە؟ تەواوە ئەو حاڵەتە حاڵەتێکی زۆر باوە لەو نەخۆشانەیە کە کەم خوێن ئەبن بە تایبەتی تریش باس لە باوترین جۆری کەم خوێنی بکەین کە کەم خوێنیە بەهۆی کەمی ئاسنەوە ئێمە دەست ئەکەین بە چارەسەری ئاسن دوای چەند مانگێک کە پشکنینی بۆ ئەکەینەوە سێرەکەین نەخۆشەکە یان هیچ لە بڕی هیمۆگڵۆبینەکەی زیادی نەکردووە یان بە پێچەوانەوە کەمیشی کردووە، ئەمە چەند هۆکارێکە. هۆکارێکی پابەند نەبوونی نەخۆشەکەیە بە چارەسەرەکانیەوە، هۆکارێکی ئەوەیە کە لەوە ئەچێت کاتێک ئەم حەبە یان ئەم کەپسولە بەکار ئەهێنرێت لە ڕێگەی کۆئەندامی هەرسەوە باش هەرس نەکرێت، یانی با بڵێین باش هەڵنەمژرێت بۆ ناو خوێن کە ئەمەش هۆکاری زۆرە و هەروەها یەکێک لە هۆکارەکان خوێنبەربوونێکی نادیار لە ناو جەستەیا هەیە بە تایبەتی ئەو خوێنبەربوونانەی لە کۆئەندامی هەرسەوە ڕۆیەن ئەگونجێت ئەوەش هۆکار بێت یا هەندێ جار هەندێک با بڵێین حەبی تر لەگەڵ بۆ نمونە حەبی ئاسنەکە بەکار ئەیەنێت بۆ نمونە ئەو حەبانەی کە بۆ نەخۆشیەکانی گەدە بەکارێنرێت هەندێ جار کارلێکێک ئەکات لەگەڵ ئاسنەکەیان نایەڵێت وەکو پێویست ئاسنەکە بگوازرێتەوە بە خوێن ئەگونجێت ئەوانە هەمووی هۆکار بێت. بۆ ئەوەی کە وەڵامدانەوەمان نییە بۆ چارەسەر. باش کەسێک کەم خوێنە بێ ئەڵێم بچۆ بۆ نەخۆشخانەی هیوا لە شاری سلێمانی مەبەستم کەمێک ترس و دوودڵی و ڕاڕایی بۆیە چی بەوان ئەڵێی کە. زۆر باشە ڕاست دەکەی ئەو حاڵەتانە زۆر ڕووبەڕوومان ئەبێتەوە بە تایبەتی لەو نەخۆشخانەی کە سەردانمان ئەکەن لە نەخۆشخانەی هیوا یان پێشتر هەر نایانەوێت بێن بۆ نەخۆشخانەی هیوا لە ڕێگەی ترەوە پێمان ئەڵێن. بەڕاستی ڕاستە نەخۆشخانەی هیوا بەشێک لە نەخۆشیەکانی نەخۆشی شێرپەنجەیە، بەڵام ئێمە هەم لە مناڵ هەم لە گەورە بەشێکی زۆر لەو نەخۆشانەی ئەیانبینن نەخۆشی ناشێرپەنجەیین، نەخۆشی کەمخوێنین کە هۆکارەکانیان با بڵێین بە نموونە هۆکاری کەمی ئاسنە یان هۆکارێکی ترە و لە دوور یان نزیک هیچ پەیوەندی بە شێرپەنجەوە نییە. لەبەرئەوە من ڕێنمایی ئەوانە ئەکەم هەر کاتێک لە ڕێگەی پزیشکێکی بەڕێزی ترەوە ئەنێرێن بۆ هیوا بەبێ هیچ ترس و دوودڵیەک سەردان بکەن و هیچ پێویست بەو ترسە ناکەن. ڕێنمایت چیە بۆ ئەوەی کە کەم خوێن نەبین؟ شتێک هەیە بیکەین بۆی کەم خوێن نەبین یاخود کەم خوێنی وەکو نەخۆشی ئەشێ خۆی ڕووبات؟ خۆی بەڕاستی ڕێنمایەکە لە پێش ئەو کاتەیەوە کە کەم خوێنێکە ڕوو ئەیات بە تایبەتی بۆ نموونە لە مناڵ، هەرچەندە ئێمە لێرە باسی مناڵ ناکەین باسمان لە گەورەیە بۆیە باسەکە لەسەر گەورە ئەکەین بە تایبەتی لەو ئافرەتانی کە لە تەمەنی سوڕی مانگانە و مناڵ بوون و سکپڕی و شیردانان بە تەئکید ئەبێ ئەو خواردنانەی کە پڕن لە ڤیتامین و ئاسن بۆ نمونە مادەی ئاسن و مادەی بی دوانزە و ئەوانە کە هۆکارێکی زۆرن زۆر جار بۆ کەم خوێنی کاتێک کەمەبنەوە ئەبێت ئەو خواردنانە با بڵێین زۆر بخۆن بەڵام کاتێک کەم خوێنی ڕوو ئەیا بەڕاستی بە تەنیا بە خواردن چارەسەر نابێت تەنها ڕێگە ئەوەیە کە لە ڕێگەی سەردانی پزیشک و و هەروەها بەکارهێنانی ئەو چارەسەرانەی وەکو مادەی ئاسن یا مادەی بی دوانزە یان مادەی ترشی فۆلیک بی کە ڤیتامین بی نۆشی پێ ئەڵێن تەنها ئەوە ڕێگەکەیە هەڵبەت لەگەڵ یا ڕێگەی خۆراک و ئەوانەش بەکار ئەهێنرێن. زۆر باشە دکتۆر بڕیار دەستخۆشی بۆ بەڕێزت ئومێد دەکەین کە هەموو لایەک دوور بن لە کەم خوێنی لای ئێمەو خواتان لەگەڵ.